گوندی کەڵەچینی سەرچیای ناحیەی خەلیفانی سنووری ئیدارەی سۆرانە. ئەو گوندە زیاتر لە 100 ساڵە بنیاتنراوە، تا ئێستا کەمترین خزمەتگوزاری بۆ ئەنجام دراوە. وەک دانیشتوانەکەی باسی دەکەن لە خزمەتگوزاریە سەرەتاییەکان بێبەشکراون. بەهۆی هەندێک کەمی خزمەتگوزاری وەکو نەبوونی بنکەی تەندروستی هەروەها لە وەرزی هاویندا کەمی ئاوی ڕوو لە گوندی کەڵەچین دەکات ڕێگاوبانەکەی وەکو پێویست نییە. گوندی کەڵەچین بەڕاستی گوندێکە بەراورد بە هەندێک ناحیەکە لە هەرێمی کوردستان کراون بە ناحیە دوو هێندە زیاترە. تاکو ئێستا بنکەیەکی تەندروستی وامان نییە کە بتوانین بۆ نخۆشیێکی کە نخۆشێکمان دەبێت پێویستە سەردانی ناحیەی خەلیفان بکەین. کەڵەچین لە وەرزی هاویندەکە زۆربەی گوندەکە تووشی کەمی ئاو دەبێت. جاری وا هەیە لە گوندی کەڵەچین بە 2 ڕۆژ بە 3 ڕۆژ ئاو نییە لەم گوندە، بۆیە داوا لە حکوومەتی هەرێمی کوردستان دەکەین ئاورێک لە گوندی کەڵەچین سەرچیا بداتەوە. بەڕاستی کەمی خزمەتگوزاری یعنی تەنگی بە دانیشتوانی ئەم گوندە هەڵچنیوە. زۆرترین گرفتی ئەو گوندە خراپی ڕێگاوبان و کەمی ئاوی خواردنەوە و نەبوونی ناوەندێکی تەندروستی و چەندان گرفتی ترە وای کردووە فراوانبوونی گوندەکەیان بوەستێت. ئەوەی ئێستا فراوانی پێوە دیارە زیاتر لە سەردەمی پێدانی پێشینەی خانوبەرە بووە. وای کردووە زۆرترین هاوڵاتی ئەو گوندە خاوەنی خانووی خۆیان بن. ئێمە وەکو دانیشتوانی گوندی کەڵەکین سەرچیا گوندی کەڵەکین ئامار نزیکەی 500 ماڵ دەبێت. بەڵام لە ڕووی خزمەتگوزاری و گوندەکەمان کێشە ڕێگاوبان و وەسایلی قیرتاوکردن و کۆڵانەکانی هەیە. هیوادارم کە لە ڕێ کەناڵەکەتانەوە حکوومەت ئاورێک لە گوندەکەمان بداتەوە زیاتر دەستی خزمەتگوزاری بۆ گوندەکەمان بکێشێ و ئەو شوێنانەی کە حاوی لێ زبر و خاشەکەی زۆری لێ کۆبۆتەوە بێ. هیوادارم شارەوانی زیاتر جەخت لەسەرەوە بکاتەوە تیپەکانی شارەوانی زیاتر هاوکار بنکە بۆ ئەوەی لە ڕووی ژینگەی ئەوە بەڕاستی کێشەمان هەیە بۆ ئەوەی ژینگەی گوندەکەمان زیاتر خاوێن و پاکتر بێت. گوندی کەڵەچین بە دووری 8 کیلۆمەتر لە سنتری ناحیەی خەلیفان کەوتۆتە سەرڕێگای گشتی هامڵتۆن لە ناوچەی سەرچیای دەڤەری سوورچایەتی. ئەو گوندە زیاتر لە 450 بۆ 500 خێزانی تێدا نیشتەجێیە. گرنگجێنەدانی حکوومەتی هەرێم لە ئەنجام نەدانی پرۆژە خزمەتگوزاریەکان وای کردووە بەشێک لە دانیشتوانەکەی گوندەکەیان جێبهێڵن. ئیسماعیل عوسمان، کورسات نیوز، گوندی کەڵەچینی ناحیەی خەلیفان.